ورچی گریوه ورچ من با گریوه ورچ ساڵی بە جەماعەت چۆن ئەحواڵتان باشن ئێمە ئەمڕۆ شتێکی زۆر زۆر جوان دروستەکەین پێزانەکەین کە چۆنە چۆنی گاگەرە ئەحواڵە باشی ئەلم شتە دروستەکەین ئەم خانوویە کە بە کرێن دروستەکرێت خۆی بابەتەکانی خۆی لەگەڵ ئایاسا پێتم شانێ کە شتەکەی نەوی چییە و چۆن دروستەکە شتێکی زۆر زۆر جوانە بۆ سەری ساڵ و بۆ ئەم شتانەیە و ئێمە ئەمەمان هەیە و ئەمەشمان هەیە بەڵێ با پێتم شان بە ئەمانە من دەرهێناوە لەم بۆکسەیان ئەم بۆکسە بەجێ دروستەکەین ئەمەشمان هەیە دواتر دروستەکەین ئەم دوانەمان هەیە یەکەم جارە میان دروستەکەین ئەمە بەشەکانێتی ئەمانە ئەبێ بزانین کە شێوازی دروستکردنەکەی چوانە لەسەر پشتی بۆکسەکەمان نووسراوە ئەوایی بەم شێوازە کە چۆن دەیانیت بابیکەی اینجا هەوڕێن ئێمە ئەم خانووانە بە بۆنی سەری ساڵ دروستەکەین و بۆی بیخۆین و ئەخۆ لێتاوان هەمە یەکو کێک وایە ئەنجا هەر بە بۆنی سەری ساڵی شۆمە پیرۆزبایی ساڵی تازەتان لێ بکەم ئەو چەندی خواردنی خۆشتی جیاوازمان کردەوە کۆمەڵێک خێزان خۆمان پێکۆکۆ بووینەتەوە و جێوێکی خۆش بۆ کۆتا ڕۆژی ساڵی 2020 و ساڵی 2021 بازانین چۆن ئەبێ بەسەر بەهەنێ لە شتەکانتان پێ بشان بێ تۆ دانا؟ ئەوەش من تۆ دامانا جا من زۆر حەزمە شلیکیشن پادرەکەی تێکین لەبوو ناو سپێنی هلکەکە تەڵام بە جوانی تێکەڵام کرسی کە چی لە بەڵە ئەنجا پادرەکەی تێکین پاودەری شەکرەکە لە جوانی تێکەڵێکی هەتا تو ئەبێ بە کرێم وەکو کرێمێکی لێت دەست خۆش دەست خۆش دەست خۆش دەست خۆش بزنیت ئیشەکە خورز بوها ئەرولا خرینا تێک تێک دانەکەی تونگ دەرەچە ئەمە خۆی بۆ ئەوەیە کە ینی ئەمە سە خانەکە وە کوسی کۆتین بینووسین خانم دروستکەی بەستە چیمەنتۆ بەڵێ ئەم کیسی لەگەڵ ئەوکەکەیەەوی چیمان هەیە پارچەکانمان هەیە باپشانتان بەم ئەمە هەرزێکی ئەمە بەشی پێشەوێتی ئەمە بەشی دواوە ئەمە سەخفەکەیەتی دیوێکی و دیوەکێکی ئەم دوانە پەنجەرە ئەمە دەرگایە ئەمەشان بەخوا نازان دەوانێ بۆ کینەکەی بێ ئەوی تونێلەکەی سیوایکە دوکەڵ فڕێ دوکەڵ کێشەکەی ئەمەشمان هەیە بەڵێ دوکەڵ کێشەکەی تا دوکەڵ کێشەکەی ئەمەمان هەیە وەکو بەفەر پێوەیەکرێت ئەکری لەسەر بانەکەی ئەوڵان پێڕەنگە جوانەکە ئەو ڕەنگەگەمە حەزمان بەڵێ ڕەنگەوە دەرنەچێت لانە ئمە جوانتر بێ خانەکەوان تقریبان بەشێکی دروست بووە جاسا بەشی پێشەوەی هەیە هەمانە ئەمە کوسی کۆتی بە شتەکە من بەکارێنین
يا خوي شكرا سيكوتي نجني اوكي بالا جماعة هسا هني الشيء اللي كيما زيادة بيو كتو بوي خانا كمان نروخي جماعة دروا هرنالي كورونا يعني ما شاء الله قرب على الغيكا استفيدها مشانهم عالم مولا ويق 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 بوم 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 اوشتعنا انزادو زيكا بيدا مشانهم قواز عكا تشونا اقر شنو برو خورا اقل يبو زورا وزايزني بلا يا جماعة ورشي قريبة ورش مانبو قريبة ورش شو قني ها؟ بلا جماعة لكش كي قرب الله و طاقة نور و هراء و أمشت أنا يا مرتش مع كريم و بنوهر وكو جاري كي بتوك هتو متو ماتاك وقين و أبي خوها لي كريم طاش ماتاك ويري ألقر و أخرقا قين لي سعرك لأن عراستي قرب الله كي جماعة شوري هلا ما شاء الله هر نالي كورونا بوني كورونا زائر بوني هترسي يا بس معي بس انا هروس اه انت مخالفني اوسر اوسر تقاني هذا سيان بيك دو لي استوى ها اوسر ده سيان بيك لي هيك
کردی اما سری سو بله یک دقیقه یک دقیقه one minute one minute wow Who's the one? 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 Who's the one?